مچۆکی لە دۆنێز لە بانیەوە ئالێرام ڕەخبوومەوە ساحبی نۆ شەیدم چۆن بنەماڵەی جەلا تەلەبانی نانمە دەرەو کاکە ئەم لە بەیانی شەدەقی وەرپەر تەزی و مەعاشم نانیە ئەلە پارەمان نییە پارە بۆ نییە بۆ نییە بۆ نییە هەرە لە پارەمان نییە ئەی گەوا دیرە چی لەم پارەیەکەن شەلا گوم خواردە پێشمەرگاتیم نەکرد پێشمەرگە دێرینەکان سێ ڕۆژە بە ڕێگای وەرگرتنی موچەی مانگی دوازدەی ساڵی ڕابردووەوە بەڵام وەک خۆیان دەڵێن لە کاتی پێویستدا موچەکانیان پێنادرێت و ئەو جۆرە لە هەڵسوکەوتکردنە لەگەڵیاندا بە سوکایەتی کردن لێک دەدەنەوە و داوا دەکەن موچەکانیان پێبدرێت و لەوە زیاتر سوکایەتیان پێنەکرێت لە چەند ڕۆژی ڕابردوو حکوومەتی هەرێمی کوردستان لیستی دابەشکردنی موچەی بڵاو کردەوە موچەی خانەنشینی پێشمەرگە دێرینەکان لە لیستەکەدا هەبوو بڕیار بوو لە بیستی ئەم مانگە موچەکانیان پێبدرێت بەڵام بە وتەی خۆیان سێ ڕۆژە دەچنە سەرەی وەرگرتنی موچەوە هەر ڕۆژە و بەشێکیان موچەکەیان پێدەدرێت ئەوان دەڵێن موچەکانیان مافی خۆیانە دەبێت لە کاتی خۆیاندا پێیان بدرێت و لەوە زیاتر سوکایەتی بە پێشمەرگە دێرینەکان نەکرێت ئەوان دەڵێن ئێمە پێشمەرگەی خانەنشینین لە ڕۆژی پێنجشەمەوە ئاگاداریان کردووینەتەوە بچین بۆ بنکەکانمان موچەکانمان وەربگرین دوێنێ هەتا کاتژمێر دوو نیو لێرە بووینە و پارەی لێ نەبووە ئەمڕۆ هاتووینەتەوە بەڕێوبەری بانک پێمان دەڵێت بڕۆنەوە پارە نییە ئەوان دەپرسن ئەو موچەی ئێمە چی لێهات گورگ خواردی بۆ ناماندنێ ئەوان دەڵێن ئەو حیزبانە نانخۆری ئێمە بوون ئێستا ئاوامان لێ دەکەن موچەکی لە دۆنێز لە بانیەوە ئالێرام ڕەخبوومەوە بە پێغازم کردوە بە 25000 کرێچی مانگی شەسەیم پێشمەرگەی کۆنم نەوە کلاشنکۆفی سێ پۆچم بردەماڵی ئەم پێوە شایەتی حاڵا تێگەی یەکێتیێوێ ئەوە لە پێشمەرگەی کۆن کات ها بەتۆ بە قالە کۆکۆیی تۆ بە نۆزارنە ڕۆڵی تۆ بە لوقمان بەشاری تەوە بە هەموو یەکێتیەوە ناسێکم لێرە حسابی تەوارێکم بۆ کراوە بەعاشی تەواری وەرەگرم ساحبی نۆ شەیدم دوو خوشی وەکتۆم تا ئێستا جەنازەی نییە بەم ناڵەوانی کاکە تێگەی ماقولم لەگە تەواری حسابی تەوارێکم بۆکەن مانگی 500 وەرگرم 600 کرێخانویم بە قوای گەورە چۆن بنەماڵەی جەلا تەلەبانی نانمە دەرەو کاکە بەیانی شەدەقی وەرپەر تەزی و مەعاشم نانیە ئەلە پارەمان نییە پارە بۆ نییە بۆ نییە بۆ نییە من شەماتوم یەکشەماتوم ئەم ڕۆژاتوم دینارم وە نەگرتووە هەرە لە پارەمان نییە ئەی گەوا دیرە چی لەم پارەیەکەن دوسە ملیۆنەکە حەفتەیە هاتووە پارەکە کۆ بۆ نێنن بەم خەڵکە گیان بژەوی ژیانم خراپە ناقوڕزێمەوە کرێچیم مناڵی ئەم شارم بنە بنشینم حاجەحان و مەڵکە نییە لە هەشتاوە پێشمەرگەم بە دوای تنی ئەمانەوەم پێ بڵم لە 57م لە کەرتی دووم لەگەڵ ئازادا سارەکەی ژێریشی کەرفانویانە من بردومە حکوم مەحەلی بووە سارم بۆ مسەڵا چوار ڕۆژ بردووە جووی لێبێت سارم بۆ شەرجەعفەر بردووە سارم بۆ ئازاد بردووە نەوە کلاشی بۆ من بردووەتە هەڵەبجووە ئەم پیاوە شایەتی حالە لە ماڵی پیاوەیە تێگەی ئەبوای سام من لیوە مقدەم بوومایان نەوەک ئالێرا سێ ڕۆژە بۆ 500000 بۆسم کرێچی وەرە ئەوە ساحەبغانەوەکەم بڵێ مانگی چۆنی لێسنم تێگەیوەرامی بۆزی پێولیە ئەوە لوقمان بەشارەتی ئەوە نەوزانە ڕۆڵی ئەوە کەیکاوەس بینی کە نەماوان ئەوە مادیە بچۆلی برایی ئەوە هەمیان شایەتی حاڵن خانە نشینی چیم شەلا هەر نەبوومایە شەلا گوم خواردە پێشمەگاتیم نەکرد هەمووی پەشیمانە هەمووی پەشیمانە بەناوی هەمویانە قسەکەم ئەوەی پێشمەرگاتی کردێ پەشیمانە ئەوەی نەیکردیا پێی خۆشە بەشی چیمەکە من کرێشمی خەمەسەری باوکە دۆنە بەتێ غازم کرێەوە بە 25000 باوکەشان بە واستەکاری تێگەیت منم ڕۆژنەکەم داوای پارەی لێکردم پێم نەوە بێمیە چی بەمیە چی بەمیە باوکە ژیان هیتەرێکم بە قەرزێنەوە پێرە بە خوای گەورە بەچی پایکەم بەچی بێنم کوێن درۆڵمان لەگەڵەکەن هیچما پێناڵێن کابرا چۆلە بەر زۆپالای منجیرەکە دانیشتوم خەڵکە ژێران ڕەخبەتەوە کۆرەنجالەکەی لێرم وەڵا خۆشم نازانم شەماتوم دۆنە لە بانی شەبەقەوە تا نیوەڕە سەعات دوو لێرە بووم خەلکەکەیان دزنەوە ئەم خەلکە کێی بینن هەمووی لە ماڵی خۆیە پیاوە هەمووی ساحەبی سپڕە و ماڵی خۆیەتی و هەمووی ساحەبی هەموو شتێکە یا ئالێرە بەدەست مۆزەفێکەوە ناڵێنێ ئەبوو موچەی مانگی دوانزە وین لێرە ئەوە ئەمڕۆ 24 یەکە تا ئێستا لە پێنجشەمە و بە حیساب موچە تەوزیع ئەکرێ هەتا ئێستەکانێ هەر ئەسن هەر سوکایەتی من پێکەن هەموو مانگە لە یانزە لە دوانزە دوانزە بۆ یەک و دوو دەست وێکە دوانزە دەست وێکە هەموو مانگە دۆمانە خەتا لە لای سێڕانی سەرچناریش بوو ئەم مدیرە بە هەماشێ بوو بۆی داوا لە کاقوبات دەکەم چاکسازی وا ناکرێ کاقوبات کاقوبات ئاوا سوکایەتی بە خەڵکەکە بکرێ ئەمە چ پێناڵە چاکسازی پێشمەرگێکی دێرینی دانەبڕاوم ئەوەیە کە پێمانەکرێ ئەوەیە کە موچەکەمان پێ ئەهرێت
يعني براسيا كي زور زور قدي من لكاك بابيل وكاك قباتي والله داوا كريم انا ويا داوا كريم انا ويا بتعبتي ليشتي لكاك بابيل كاكم خلق خباتي كد بيز مرقاتي كد بريندار بو كجرا شهيدي دا بو او روجيكا رزقاري بو كبش بجيويكي چاچي بي فرمو امس سچوار روش او خلبي خلق دي بو ايرا هموين رقاي دورو هموين سلوشيتا هموين بريندار هموين سقطا هموين خان هموين معاوقا اما پیر راواردنا بو خان مشری بو همو لانا کانی که هیا بو ای پارتی هیا بو مدنی هیا بو ای پولیس هیا بو پیش مرگنی اما پیش مرگنی دیارین نکا که بو قصنا کنی و بدا خوا لبل بن دیوار ایسا من اوی کنی رای بینی اکسالی تو چون چا بدا خوا که شعوی پیش مرگاش کن بدا خوا خلق پیش مرگاتی لشاق بو نکر خلق بو پیش مرگاتی کر که ریزی لیب جیده بس بدا خوا ریزی یه مجنم هن لبر کومالک املا اولا نه نه که بشی برای مدیری اپنی ایره ایره مدیری بانقه که ام بنکه نه زنم خوتو ها چیه گالتا با خلقه کن یعنی بدا خوا بو گالتا با خلقه کن اگه ده سلاتانیه فرمو ده زکاب چشنوانیه وازده و خلقه معاش دان پیدره فرمو بیدن سی روشه معاش دوزی اکریم ام بانیه خلقه تو ست کسو پنجا کس معاش وقتو ایسا ما خلق چک شو بانی امال بان بیان گوتون که که والا پارمیه کمیش که دیه لوانیه باشی ست کس نکه علاقه یک پاره تو خواه او سوکایتی نیه با پیش نگه دیرین والا ادوائی مام جلال حیف ادوائی مام جلال او اینه که یخوا دار وقشید یخوا دار رزید حیف مام جلال ارلا امانه بزینه من کوا بسخانی کوا شان اسخان کوا شا قوات کار کردیم ای بابا عملی کدام خونه سیاسی بخوا ای هوا تیم زمانی ما مندن فقط یه زن پاری تیمی همی دستیس که و قاتیس که و همی پسیس که و بابا گدی به نه تیره اما این کل کار بدهشون باشه بخوا لپاتی زیر کسی سن بخوا نه و الله آگان لیم نه اما فقط لجاری نیه قاتیس که نیه دستیس که و نیه پاری کرد کدوا خبرت من کدوا باشه خوبینه عیلم عن لترسی بحث و جانش و آوانی که ایسا معاش یعنی دو بران بریه با ایسا اول معاش وره گلنو یه با اول لنام قلا خلق گلتا من پیگا بی کن بخاطر خبرکی من جلا بی کن بخاطر گور شهیدان ایده سوگ من نکن سوگ وی نرازی وی نیسه کبرا الهویت الله و نتعزیمون و نشاییمون با اون سوگ من نکن اگر پارنیه هر مطلب دو نکن یه و بلر که که پارنیه مینه نام قلا با خلق گلتا من پیگا نکن بخوامن و پاسگات رو خلق الله جاشن خلق الله من دیوار برا کاکا هوای هشتاو پینج بیا اینجا جواب فرمانی پیوه لگو ابتبا و کمیایی بریار بوما لشاق بریار بوما عیب بورا زیر مانه کن بخوالم نگره یکن تایتی نمو تو پیش مرگم روم نایه خلق سرافیه نامو زیه بسا کاکا حتا کی کاکا بر هشتاو شش دولار نو دفروشه حتا کی با پنجا سال دوز ادریه با اردوخانو ادریه با تو با تایره با کردی ایمو اندریه منطقی پارتی ام سر و سر هموی داجین کراو با زندرمه ترکیه بس کاکا بخواه فی اغا منم پارم پینیه چیم پارا ایادا خارو اها خاتو خونم او تان اسکم ها تیه بایی تیه جیب بقصه کرنی چی بیو حبتی اکم من هاتو جو اکم کاکا پارم پینیه والله پارا خرزا کم کلی خانو هم کلی موریده هم کلی کاربا هم کلی آو هم کاکا والله زبودی شم بخواه ای کاکا پارم بیاری تا کاکا نتوانم ایش کم ایش بکاری نو بازارم با نگره کاکا برو بخی خوما با خوما نیا با نا خورشانا باشو چی لو پاره اکن با نایدن پیتان یعنی ایده ابرم چی چو زنم اوه تا اوه هاتوین داره چی یعنی هاتوین تا اصیل لیره بون برو نوه ایزا هاتوین او داره مدیری باغ داره ولی اگر را دوستن هیز با پاره نیا کماره ما پیارکن خواه ایمال بیار گریه خواه خواهی او باره من باست تو بیه با اون قیب تازه او در بسی او باره نی خواه نوالا در بسی او باره نی کک ایسا ما اون داره من او ایسا ما اون داره من دو روشه ولی دیم بو معاشی شو مو یواره تو یعنی باب فرد بوی نایی ویلتن باب او سبار که ولی ایچ دیانی